سری تەنیایی لە کۆچی خۆشی بێ دوایی. پڕم لە بۆنی قورسی خۆڵ باران، لە بیری خۆم و خۆمی جاران. پڕم لە بەندی پڕی شاران، لە بەندی سەری سێداران. پڕم لە خوێنی گەرمی لاوان لەسەر عەرزی سەری شەقامان. پڕم لە دەمی بەسرای بێتاوان، لە قسەی نەوتراوی چاوان. پڕی بەڵام ئەڵێ بیکەی کە چی، بۆ کێ قسەکە دەوی بگۆڕی چی؟ بەس نەبوو ئەونەت کێشە تێدا نەماوتین، جوان و قومارگت داونە لە پای ژین. کەس نەبوو لە پشتی چەنێ خەم تۆسین، چەنێ بۆ قەڵەمی مشتت کەس بۆتی. چەنێ بەنایە پەنات بردە دەستی دین، دەستی نەگرتی لە ڕێگات خستی مین. چەنێ بوویە مەم و دڵی پڕت کە وەخفی زین، چەنێ چاوی تەڕت بەست و ڕووت کە سەقفی شین. چەنێ هەر شەو دەردی دڵت دووکەڵ کرد، بەتەنێ شەقامەکانی شار سیگاری پووچەڵ کرد. چەنێ خۆت بەخۆی وعدەی ڕۆژێکی خۆش و پێ، کەمێ بۆ نەکرد بۆی خۆشی بۆ شوو نەبوو پێ. چەنێ لە وڵاتی خۆت خەم و غوربەت و کێشە، کێشە غوربەتی کێشە، کاتێ ڕەسمیان سەر تەودە کێشە. دێشە چوو جێشە خۆشە دۆ لە پشت ڕیشە، بە وشەکانی مشتم بەرەو چێ شوێنی کێشە. ئەگە تامی خۆشی گۆڕینە بەتاڵی کێشە، ئەگە بیتەکە جێشتم سەریشت ئێشە، بێ بەرەو کە قسە ماوە هێشتا. باش بیرکەرەوە لە خۆت بزانی جێگات کوێیە، ئەو ڕێگەی تۆ خەریکی ئەڕۆی بڕات بێ ئاخری نییە. من قسەکان مەکەم هەرچەند خۆشم باشە زانم، لێرە هیچ کوێک بۆ بیستنی ئەم قسانە نییە. باش بیرکەرەوە لە خۆت بزانی جێگات کوێیە، ئەو ڕێگەی تۆ خەریکی ئەڕۆی بڕات بێ ئاخری نییە. من قسەکان مەکەم هەرچەند خۆشم باشە زانم، لێرە هیچ کوێک بۆ بیستنی ئەم قسانە نییە. گوێت لە منە یالانیش نەدەوی مەزاجی، یا خەریکی اعترازی لەسەر سەحفەی مەجازی، یا خەریکی خۆت دەگۆڕی نەخۆشی سریکی مەرزی، یا نایمشتی دۆشی لەبەر جەبەکە ناترازی. خۆت هەر سازێکی لێدا پێت سازی، خۆت کردە ڕازی بە کەشفی ڕازی، چویتە فازی بووتە مۆرێ بازی، جارێ بۆ خۆی نەبووتە قازی. خۆت بناسی ڕاست وتیان تۆ بڕۆ لە ڕاست بەڕاست چیت و نەتبینی قسێ بەڕاست. فەرق ڕێمان فەرق ڕێ زەمین فەزاز، فەرق بیرمان فەرق بیری فەقیر و گەداز. سەرم بۆ تەکان بێ بیتە بێ بە کەلاس، لە دەستی تۆ بە بەڵام پێت دەڵێ کەلاس. بۆ پوڵ ناردیان چی دەرد و بەڵاس و گیان خۆشەوێ و گیانمان گەڵاس. بۆ تەنێرەمەوە لە کۆک و مارێکی شوناس، سەرت تەقەنە سەر چۆک و خۆماری بە شوێن شار پەلاس. یەکێکن شوێنی لێدان لاس و شاری لاس وەرگاس، یەکێکن چەپ و ڕاست فەرقی نییە میانە شتێکیانە براس. پیسە سیاسە ناوکی ڕێک دایکی بە خەتاس، شەڕ و هەڵە ڕەشەکانیان فێکە گشتی درۆ دە لە سەس. نامەنێ ڕیاسەت بۆ کەسێ بەس ڕێخە چێ دەویشە لام بەرەندەست. دیتە دایم شەڕە لە خاوەرمیانە بۆ سرنی مێژوو، ئەوەی کە سەرنی تەسە سەری نەیبیسی دەنگی ئەسڵەحاس. ئەبێ تۆ تاریخ دووبارە لە لامان زۆریکی قەزاز، ئەیە تۆ ڕۆژێکی خۆش دووبارە بۆ ناومان تەوێڵم وەسەتی کوناز. ئەبێت تۆ هەڵی کێشی کەوشە تەوێت تاکی دانیشی بەدڕینی کراس. بە وشەکانم لە مێشتانە دەم فەنی بارنداز، ئەزانم فەنی بەڵام بە حسێبی کار بێتە دەستان خاس. من ئەمێکە زۆر خەڵک بمناسیت و ببیسن باسمان، ئەمێکە خەڵک زۆر بمناسیت و ببیسن داسمان. گوێگرە لێم تا پێت بن ماخری داستان، پێ بنە جێم تا پێت بڵێم تاریخی باس. باش بیرکەرەوە لە خۆت بزانی جێگات کوێیە، ئەو ڕێگەی تۆ خەریکی ئەڕۆی بڕات بێ ئاخری نییە. من قسەکان مەکەم هەرچەند خۆشم باشە زانم، لێرە هیچ کوێک بۆ بیستنی ئەم قسانە نییە. باش بیرکەرەوە لە خۆت بزانی جێگات کوێیە، ئەو ڕێگەی تۆ خەریکی ئەڕۆی بڕات بێ ئاخری نییە. من قسەکان مەکەم هەرچەند خۆشم باشە زانم، لێرە هیچ کوێک بۆ بیستنی ئەم قسانە نییە. خۆتم باس کرد چیرۆکی شمشەمەی درۆی، خۆتم ڕاست بردە شوێنی سانزە جمجمەی بلووری. منم فاڵگری مێژوو بەبێ لە بیرت بێنم وڵاتی پێشتاونی بێخەوی. وشە بارێ لە سەرم تێتە خوارەوە باخری قەڵم، ئەم مەحسنە سەباحی زەمانی کوردی کە حتا کەمەنێ لە بەرم مەگە بێ لەگەڵم فرانسیس کوبی. من لە ژیانی پێشم دیان سەحف و خەتی قەلبیم، بەڵام پڕە پرسیار بوو کاتێک کردیان نەوارەی مەغزیم. بۆیە گەڕامەتەوە بۆ وەڵامی ئەلانیش لە نوقتی سفری مەرزی، بەمیکی قەرزی لە بەرم لەرزی خەتی فەرزی ئەرزی. لە ژێر زەویتم نەکەنە توانم جف پێ بێمە بەرزی، من لە خۆدی هەدیوتم کردمە سفچی حەدا گەهەرزی. بەسانی چەندانە قەڵم بێرۆشینە سەر بەحسی دەرسی، قسەکانی من ئەگە وەکو پەتە مشتی بۆ کەمە دەرزی. لێرە لە هەر کەسێ دروستەکەم بۆتە بنیا ئاخریشی بە دەستی خۆیان کەوت، بڕێکیان کوشتیان بۆ دەستکەوتن حەوری تەبەقەی حەوت. لاقیان لەسەر دەستی چۆڵی خەڵکنا بۆ سەرکەوتن لە ڕێگەی مزگەوت، بڕێکیان ئاخی ئەرزیان گۆشی بۆ زۆری دەرهێنانی نەوت. بڕیانە دارێ دەرکەوت بێژی تەوری خۆ دیکە لەسەر دڵی خەوت. وتیانە شەف مەخلوقات هەر بوونیان کردە جێگەیەکی ناخۆش، پێیان وابوو ڕاستی چەنێ مەخلوقات چاڵ بوون بۆ دروستکردنی چوار گۆش. خۆیان نازانن بۆچی بەڵام ئەڵێن باشە فرو هەر و خراپە شش گۆش، بە چاویان ئەڵێن کێ باشە و خراپە لە ڕووی دانان و لابردن ڕیش و سەرپۆش. بەشی ئێمەش بێ بەشی لە ڕۆژێکی خۆش ئەقڵم پێ بدە تۆشەکە ببینی دۆربەرەکانم ئێنم جۆش نەدەهات وتی ڕۆژێکی خۆش تێ بۆنی نەرگ لەسەر باڵی پەپوولە بەشنێ بارۆتێ. یەک بەتەمای چوار سێ لە پەنای دار پێ بەتەمای کار نەبێ سێ کەسێ باز لە چەقی داڵ ژنێ لە ژێری چاڵ چەکیرە سەری باڵای کێشێ. ڕۆژێکە فەرقیانی ڕەش و سپیش کە خۆی نافرۆشێ بۆ کاسپی، ڕۆژێکە فەرقیانی ژن و پیاویش کە لەبەر نەداری ناخوا داوی چاو. ڕۆژێکە لە هیچ کوێ دنیا شەڕ نییە لەسەر تەختی نەخۆشخانەکان کەس نییە، ڕۆژێکە هیچ کەس لەم دنیا کۆچ ناکا هیچ مێشکێ بۆ شوێنێکی تر ڕاناکا کە شۆڕ نییە لە قەڵەم خوێن وەکو شۆڕەبی هیچ شتێک نییە کە پێت وڕەبی. ڕۆژێکە پارەی نە نەمادی دۆڵەمەنی هەڵناسی لە خۆشمەوەی بۆنی مەنی کە سێڵ ناکێشە لە ناخ و ئاخێ بڵێت یادی بەخێر کە نیوەمانە لەسەر هەموو دایک و باوکێ تاژێ لە زێ. ڕۆژێکە لە هیچ دروستمان کردووە ئارمان ژا ڕێگامان ڕێک کردووە تا نەبێ لە وەڵۆ بارمان لا. ئەمانەی کە بۆتم باس کرد فەقەت دەرۆی بوون، بیر مەکەرۆ کامیان ڕاست و کامیان درۆ بوون. باش بیرکەرۆ لە خۆت بزانی دەروونی خۆت چۆنە، ئەو ڕۆژە خۆت بناسی بڕوات بە ڕۆژێکی خۆشە. هاتنی ڕۆژێکی خۆش تەنیا بە دەستی خۆتە، هاتنی ڕۆژێکی خۆش تەنیا بە دەستی خۆتە.